وەزارەتی سامانە سروشتیەکانی حکوومەتی هەرێم وەڵامی لێدوانەکانی وەزیری نەوتی عێراقی دایەوە. لەگەڵ ئەوەشدا دانی بەوەدانا ئامادەنیە نەوت ڕادەستی بەغدا بکات. سەرەتای ئەم هەفتەیە ئەحسان عەبدولجەبار وەزیری نەوتی عێراق لە میانی چاوپێکەوتنێکدا لەگەڵ تەلەڤیزیۆنی ڕەسمی عێراق ڕایگەیاند هەرێمی کوردستان پابەند نییە بە کەمکردنەوەی بەرهەمهێنانی نەوت لە چوارچێوەی ئەو پشکەی دەکەوێتە سەر عێراق بە گوێرەی ڕێکەوتنی ئۆپێک پلاس. وتیشی تێچووی بەرهەمهێنانی 1 بەرمیل نەوت لە هەرێمی کوردستان دەگاتە 20 دلار کە ئەوە ناچێتە خزمەتی بەرژەوەندی گشتیەوە. لە بەرامبەردا وەزارەتی سامانە سروشتیەکان ڕوونکردنەوەیەکی بڵاو کردەوە و تێیدا وەڵامی لێدوانەکانی وەزیری نەوتی عێراقی دایەوە. بەپێی ڕاگەیەندراوەکە حکوومەتی هەرێم ئامادەیە تەنها داهاتی نەوت ڕادەستی حکوومەتی عێراق بکات. لە بەرامبەریشدا داوای تەواوی شایستە دارایەکان دەکات. ئەوەش پێچەوانەی ئەو دەنگۆیانەیە کە میدیای پارتی و یەشەتی باسی دەکەن کە گوایە هەرێم و بەغدا گەیشتوونەتە ڕێککەوتنی کۆتایی. وەزارەتی سامانە سروشتیەکان ڕایگەیاندووە بەپێی دەستور هەرێمی کوردستان مافی دەرهێنان و فرۆشتنی نەوتی هەیە، بۆیە داوای ڕادەستکردنی دۆسیی نەوتی هەرێم لەلایەن عێراقەوە داوایەکی نادەستوورییە. لەگەڵ ئەوەشدا دەڵێت ئێمە ئامادەی خۆمان دەربڕیوە بۆ ئەوەی داهاتی 250,000 بەرمیلی ڕۆژانە ڕادەستی حکوومەتی فیدراڵی بکەین لە بەرامبەر ئەوەی ماف و شایستە داراییەکانی هەرێم داوین بکەن. بەپێی گفتوگۆکانی نێوان شاندەکانی هەرێم و بەغدا پێویستە حکوومەتی هەرێم ڕۆژانە 250,000 بەرمیل نەوت لە ڕێگەی کۆمپانیای سۆمەوە هەناردە بکات. لە بەرامبەریشدا عێراق شایستە داراییەکانی هەرێم ڕەوانە بکات کەچی لە ڕاگەیەندراوەکەی وەزارەتی سامانە سروشتیەکان بەڕوونی ئەوە هاتووە کە هەرێم ئامادەی ئەوەی هەیە تەنها داهاتی نەوت ڕادەست بکات، نەک خودی نەوت. ئەوەش بەو واتایە دێت حکوومەتی هەرێم دەیەوێت خۆی نەوت بفرۆشێت و هاوشێوەی ساڵانی ڕابردوو مامەڵە لەگەڵ بەغدا بکات کە ئەوەش لەلایەن لایەنە شیعەکانەوە ڕێگەی پێنادرێت لە پرۆژە یاسای بودجەدا جێگەی بکرێتەوە. بەپێی داتاکانی وەزارەتی سامانە سروشتیەکان حکوومەتی هەرێم ڕۆژانە نزیکەی 500,000 بەرمیل نەوت بەرهەم دەهێنێت، بەڵام حکوومەتی عێراق تەنها داوای 250,000 بەرمیلی کردووە، واتە نیوەی ئەو بڕەی کە هەرێم بەرهەمی دەهێنێت. بە ڕادەستکردنی نیوەی ئەو بڕەنەوتە هەرێمی کوردستان بەپی پرۆژە یاسای بودجە نزیکەی 4 تریلیۆن دینار لەم ساڵدا پێی دەگات کە دەتوانێت موچەی تەواوەتی موچەخۆرانی بۆ دابین بکات. جگەلەوە داهاتی 250,000 بەرمیل نەوت و داهاتی ناوخۆ و نیوەی داهاتی خاڵەسنووریەکانیشی بۆ دەمێنێتەوە.